ئێستان بە دیاریکراوی لەسەر ڕێگای گوێر هەولێرم دیارە زیاتر لە کاتژمێرێک دەبێت ڕووداوێکی ئاگرکەوتنەوە لە یەکێک لە کۆگاکان کەوتوتەوە و بە جۆرە زانیاریەکان ئەو کۆگایە کۆگای پلاستیک و بڕخی و چەندین شتی لەم شێوازدە بووە و تیمەکانی بەرگری شارستانی زوگەشت لە شوێنی ڕووداوەکە و ئاگرەکان کۆنترۆل کردووە ئێستاکە و لە حاڵەتی سارکردنەوەی ئاگرەکەدانەوە بەپێی زانیاریەکان هیچ زیانێکی گیانی نەبووە ئەوەی کە هەیە تەنها زیانی مادی بووە بەڵام بە ڕێژەیەکی ئێزگار زۆر زیانەکان دەخەڵێندرێت بە گوێرەی زانیاریەکان و شاید حاڵەکان بە نزیکەی 50 دەفتەر دۆلار دەخەڵێندرێت زیانە گیانیەکان کە هەی بووە و من ئێستاکە لەگەڵ یەکێک لە شاید حاڵەکان ئەگەر لێرە هەبێت بتوانێت قسەمان لەبوو بکات بەڵێ کاکە سڵاو لەبێت بەڵام لەمارە بووم تەلفۆنیان کرد بە سەریعی هاتین بەس ئاگرە چی نازانم چ برێم ئاگری ئەوها گەورە نەدیتێ قەت کارە ساتە هەم مەغزەنی تەنیشتیمە ئیمن ئیشی مۆبیلیاتیە یعنی ئەگەر خوا نەخواست بوو پەڕی بایەوەکنە من نەدەکوژاواتە ئاخیریدا ڕۆی ئیمن مۆبیلیات هاتم گرووپ یعنی دار ئیسپانج یعنی هەموو مشتەقاتە چی نەفتی بەس ئەلحەمدوللا ئەوەندەمان حەریقێ ئەمە نێشی 600 تا 700 کیلۆ بەس حەریقمان سەرفکردی ئاگر لە سەرداهات بە حەریقی لایانەدا فەزلی خوای نەپەڕیەوە فەزلی خوای بوتانیان کۆنترۆل بکەن فەزلی خوای بوو کاوشتە نما ئەو جەماعەتی حەریقی ئیشێکی زۆر پوختەیان کردیە ئیشێکی زۆر جوانیان کرد لەو خوای بزاد بخوا لەو ساحەبی تاویز کاتەوە یا ڕەبی ئاسن سپرینگ ئەو دە داوایتەوە نمایە زیانەکان بەچەند دەخەڵێندرێت دوو نەفەر بریندار بووە جەماعەتی من دوو نەفەریان ڕزگار کردی ئەوە چار نەفەر زیانەکانیش وەڵای زیانەکی خەیالیە عن الله اعلم بس زيانه شي يعني ناغوتري مخزنه شي زور قوري زيانه شي زور زخمه اري والله اخوال وصاحبي تعويس كاتو صبر يا مداتن